هرش ده جرام ولا ايتو فرمو بلا تفجر وكما شفت بروسي دقدان بردوامي هي لإستاد هزا أمني كان رویان کردو تبن که کای دگدان و به تابیت هزا کان زیات دبن و کسانی که او اندامانی هزا امنی کان رود کنه صندوق کای دگدان زورتر دبن او یک د بیدید لبردم ویز کان دا جماری کی زول لا هزا امنی کان و لیردا سقاون بو اوی بس وی بریان بکن لا اندامان و او کسانی که نیو ویز کان دا دان راون جګل وی شی که لا درو جماری کی زول لا اندامانی هزا امنی کان هاتون رود کنه صندوق کای دگدان بو اوی لمرو دا دنج خو بدن چوک تنها هم رو دتوانن دنج بدن بو اوی بتوانن دنج خویان بو کسو بو لانانی دیانوی دنج بدن بو یه پروسه که تا استا که لبر بیانو دستی پی کدو لکاج مر حوتو چارک بو حوتو بیس خو لکاو دستی پی کدو بباشی بر رو دروا و هیچ گریفتی گلنیو پروسه که دانیه و او آمیرانیشی کلیرن که آمیرانیشی نوی لان کمسیونو بکاراتو بباشی کار دکن دتوانن کارو باری او دنج درانه بر رب کن و او کاردی که پیانه لەلایەن هێزە ئەمنیەکانەکە کاتی تایبەتی دەنگدانە دەبێت بدرێت لە جیازەکە جگەلەوەی هەندێک جار داوای نازنامەی دووەمی شاندەیەکەن بۆ ئەوەی بە تەواوەتی بیسەلمێنەکە ئەمە ئەندامی هێزی ئەمنیەکە بۆ ناوەکەی هەیە لێرە یاخود ناوەکەی نییە گە گرفتێکی هەبێ ئەوانیش نازنامەی باری شارستانی نازنامەی ئەو دەستگا ئەمنی کە کاری لێ دەکات دەدەن بە ئەو کەسی کە ناوەکەیاندا بڵێن سێرت دەکا بۆی دەگەڕێ بۆ ئەوەی بە تەواوەتی بیسەلمێنە بۆیە پرۆسەکە تا ئێستا بەباشی دەڕوات بەڕێوە و هیچ گرفتێک نییە و هێزە ئەمنیەکانی هەتا بێ ژمارییان زیاد دەکات ڕوودەکەنە ئێرە و ئەم بنکانی کە دانراوە ئەم لەلایەن هێزەکانی پۆلیسەوە دەپارێزێن بۆ ئەوەی لە هەر ڕووداوێک بێ هێزێکی پۆلیس لێرە جێگیر کراوە لەسەر جەمبرکەکانی دەنگدان هێزی پۆلیس جێگیر کراوە بۆ ئەوەی بتوانن ئەوەی کە هەیە کۆنتڕۆڵی تەواوی ئەو بنکانە بکەن و هیچ ڕووداوێک ڕوونەدا و لەگەڵ ئەوەشدا نوێنەری لایەنە سیاسیەکان لێرە هەن لە هەر وێزگەیەک نوێنەری لایەنێکی سیاسی و چەند لایەنێکی سیاسی تێدایە کە مێز و کورسیان بۆ داناون لەسەری بۆ ئەوەی هەزڕەخنە و هەستێ بینیێچانە بێ لای خۆیان دەینووسن ئەگەر شتێکە بێ بۆ بەبێ جیاوازی لایەنە سیاسیەکانیش لێرە لەو بنکانی کە تا ئێستا ئێمە لێن و وەکو ڕۆژنامە نووسان دەتوانن ڕووماڵی بکەین لین و هێزە ئەمنیەکانیش بەبەردەوام ڕوودەکەنە ئێرە بۆ ئەوەی بتوانن دەنگی خۆیان بدەن و بتوانن ئەو لایەنە کە دەیانەوێ ئەڵی بژێرن و ئەوەی کە هەیە لە ئێستادا ئەم جیازانەکە لە بەرەبەیاندا کاری نەدەکرد لەسەر جەم هەرێمی کوردستان بوو کە 20 خولەک دواکەوتوو بۆ ئەویش پەیوەست بوو بە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق بۆچکە لێ هیچ خوێندنگایە کاری نەدەکرد بۆیە لە کاتژمێر 20 خولەک هەموویان بەبەردەوامی کەوت لە کار هەندێک جار هەیە گرفتێک ئەگەر گرفتێکی بچووکە بێت لە جیازەکە ئەویش بەهۆی کاردەکان و زۆری بەردەوامبوونی کاردەکان هەندێک ڕادەوەستێت گرفتەکە دوایە 400 دەکرێت و جیازەکان دەکەوێتەوە کار و دەتوانن پرۆسەی دەنگدانەکە بەردەوامی هەبێت بەڵام بەڵێ هێرش بەردەوام بە لەگەڵمانە دەچمەوە لای پەیامنێرمان وریا حەمەکەریم لە هەڵەبجە وریا فەرموو زانیاری نوێتر